لێئێستا دا جووتیارانی سنووری گەرمیان سەرقاڵی درێنەکردنی گەنم و دانەوێڵن بەڵام بەهۆی وشکە ساڵیەوە لەم ساڵدا ڕێژەیەکی زۆر کەم لەو بەروبوومەیان بەرهەم هێناوە سەرباری ئەمەش نیگەرانن لەوەی حکومەتی هەرێم هیچ هەنگاوێکی نەگرتووەتە بەر بۆ قەرەبووکردنەوەیان لەگەڵ ئەوەشدا پارەی گەنمی چوار ساڵی رابردوویان وەرنەگرتووە بۆیە جووتیاران داوا دەکەن حکومەتی هەرێم گرفتەکانیان چارەسەر بکات و بەڵێنی داخوازیەکانیان بدات ئەگەرچی متمانەشیان بە بەڵێنەکانی حکومەتی هەرێم نەماوە ئیمساڵ بەروبوومەکەی وەکو پێویست نییە ئیمساڵ ئەوەی سێ من درەوەکەم خەلەکەی تۆم و براتۆمەکە یعنی بنە تۆەکەشی دەست ناکەوێت حاڵەکەیش وایە حکومەت هەرێمیش لە خەڵکی وەرناگرێت تۆمەکە وەکو پێویست ئەم جاوەری شێگرێ حکومەت عێراقی پارەی 2014 و 15 و 16 و 17ش ماوە نەدراوە وشکە ساڵیە بێ بارانیە حکومەتی یارمەتی خەڵک نادا یعنی وە شێوەیەکی زانستی خەڵک تۆم بکات و ئەگەر سە حکومەت یارمەتی خەڵک بدا بێ لێ خەڵک بیر بکات ئیزە تەنانەت بتوێ بیرێ بکەی لێرە دنیا وێران بێ ناتوانی بیرێ بکەیت کاکە ئیسە وەخت خەلە و خەرمانە وەخت درەوە وەختی درە و چتا نە حکومەت گەنمان لێوەڕێ نە جۆ وەرەگرێ هیچی پارەی خۆی ناگا کشی زەرەرەکە هیچ نییە هیچ بەرو هینی ئەم ساڵیش لەخوای نەوێت باش نییە فرە بۆمان ئیتر بەڕاستی وشکە ساڵی ئیمساڵ لە گوندنی شوین و لە منتیقی گەرمیانە باران وشتمان نەبووە ئیتر ئەوە تا گەنممان تەسمیر کردووە بەڕاستی چوار ساڵە هیچ ماوە نەگرتوە پارەیان نەداوامان دایانە پێمان جز ئێگی زۆر کەمیان داوابیمان و خەلە و دانمانیش بەڕاستی وان نییە ئێمەش هەمومان فەلاحین فەلاحە دوای لێمان کردووە یعنی گەرەکمانت یعنی وای لێمان کردو حکومەت واز بێنین لای خۆیشیەوە بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان نەیشاردەوە کە سەرباری ڕێژەی کەمی بەرهەمهێنانی گەنمی جووتیاران لەو ساڵدا حکومەتی ناوەند ڕێژەیەکی کەمتر لە ساڵانی رابردوو گەنمی جووتیاران وەردەگرێت ئەمەش لە کاتێکدایە تاوەکو ئێستا هیچ بنکەیەکی وەرگرتنی گەنم لە سنوورەکە نەکراوەتەوە بەمەش بارگرانیەکی زۆر لەسەر شانی جووتیاران دروست دەکات وەکو حکومەتی عێراق ئەو بڕە گەنمەی کە ئەمساڵ لە جووتیاران وەریەگرێ ڕێژەکەی لە پار کەمتر کراوەتەوە ئەوەی تا ئێستا جێگەی نیگەرانیە ئەوەیە کە حکومەتی عێراقی ڕەزامەندی نەداوە بەکردنەوەی بنکەی کەلار چونکە کێشەی پارە و دابینکردنی کرێی هەڵگرتنی گەنمەکەی هەیە بەڵام ئێمە سەرڕای ئەوەش هەر چەندین نووسراومان کردووە هەور زۆر زەرورە ئەو بنکەی کەلار بکرێتەوە چونکە ئەوان بەتەمای ئەوەن کە گەنمی گەرمیان لە سێ سایەق وەربگیرێت ئەمەش خۆی بۆ خۆی گرفتێک دروست دەکات چونکە ئێمە وەکو گەرمیان سنوورێکی بەرفرامانیمان هەیە و جووتیارانمان گەرمێکی زۆریان چاندووە هەرچەند لە وشکە ساڵی بۆ گەرمی پشتاومان زەرەرمەند بۆ بەڵام گەرمی بەراومان پێگەیشت و هیچ گرفتێکی نییە ئەگەرچی لە سنووری گەرمیان بەهۆی بوونی دەشتایەکی بەرفراوان 1,400,000 دۆنم زەوی پشتا و 111,000 دۆنم زەوی بەراو هەیە بەڵام بەهۆی بێپلانی حکومەت و دەستگیرۆی نەکردنی جووتیاران هەمیشە مەترسی لەسەر کشتوکاڵی ناوچەکە هەیە پشتیوان وەنداوی کەناڵی ئاسمانی پەیام گەرمیان